من هەمیشه یەکێک لە هاوڕێ باشەکانی ژیانم کامیرەکەمە. کامیرە یەکێک لە هاوڕێ سەرەکیەکانمە. هەمیشه لەگەڵ مایە و هەمیشه بەدەستمەوەیە. هەمیشه هاوسەفەرمە. بۆ هەر جێگایەک بڕۆم من کامیرەکە لەگەڵ خۆمە بم و کامیرەم پێیە. هەمیشه عەوداڵی دکۆمێنت کردن لە هەر جێگا و لە هەر شوێنێک فۆتۆیەکی جوان ببینم، سروشتێکی جوان ببینم، شتێکی جوان ببینم، فۆتۆ دکۆمێنتەکەم. چون فۆتۆ وشکردنی ساتە کە بە زیندووی بۆ هەتا هەتایە ئەمێنێتەوە زمانی هەموو نەتەوە یەکیشە. گەڕان بە نێو سروشدا بووەتە خولیای. ئەو بەردەوام بەخۆی و کامێراکەیەوە وەک گەڕیدەیەک دۆڵ و چیاکان دەبڕێت بۆ ئەوەی چاوی خەڵکی لە ڕێگەی فۆتۆ پڕ بکات لە جوانی. ناسیح عەلی خەیات بۆ پەیداکردنی بژێوی ژیانی کامێرای هەڵگرت، بەڵام ئێستا ئەو بووەتە فۆتۆگرافەرێک هەمووان بە تامەزڕۆییەوە هەڵوێستە لەسەر فۆتۆکانی دەکەن. من هەمیشە هەموو وەرزەکان لای من تایبەتی خۆیانەیە. هەر وەرزە و تایبەتمەندی خۆی هەیە. لە هەموو وەرزەکانە فۆتۆگرم و لە هەموو وەرزەکانە دکۆمێنتم هەیە. توانم بڵێم دکۆمێنتی هەر چوار فەسڵەکەی کوردستانم هەیە، بەڵام کات و ساتەکەی وێنەگرتن لای من دوو کاتە: بەیانیانێکی زۆر زوو، ئەگەر بتوێ فۆتۆیەکی پاک و جوانت دەستکەوێ بێ، بەیانیانێکی زۆر زوو، یان ئێوارانێکی درەنگ دوای خۆراوە بوون ئەتوانی فۆتۆیەکی جوان و فۆتۆیەکی زۆر زۆر کامل بەدەستبێنی لە سروشتی کوردستانە. من گەڕاوم بە وڵاتانە، گەڕاوم بینیومە. سروشت کەتی سیاحی و گەشتیاری کەتێکە کە هەمیشەییە و ئەتوانێ بژێوی ژیانی ملەتەکە ناوچەکە دابین بکا. هەمیشە لە ڕێوە من هەوڵم ماوە کولتور و کەلەپور سروشتە جوانەکەی کوردستان بە نێو خۆی کوردستان و دەرەوەی کوردستان بناسێنم. هەوڵم ماوە سرنجی گەشتیاران ڕاکێشم بۆ تاڤگە جوانەکانی کوردستان، بۆ چیا جوانەکانی کوردستان، بۆ گوند و سروشتە جوانەکەی کوردستان، بۆ ئێمە بتوانین کەتی گەشتیاری بکەینە کەتێکی سەرەکی بۆ پەیداکردنی بژێوی ژیانی هاوڵاتیان و هاونیشتیمانیانمە. ناسیح خەیات توانیویەتی لە ڕێگەی چرکاندنی فۆتۆ ناوازەکانیەوە سنوورەکان ببڕێت، ببێتە خاوەنی چەندین خەڵات و ناوێکی ناسراو. هەر ئەوەش وای کردووە زوومی کامێراکەی زیاتر دیوە جوانەکەی ژیان بخاتە ڕوو. گروپێکمان هەیە لە فەرەنسا، کۆمەڵە فۆتۆگرافەری بیانین هەموو وڵاتەکانی دنیای دەرەوەیە. لەوێ لەو گروپا من ئەندامم و لە پارادایم تایمز ئەندامم، لە شاق تەسویر، لە مطلەقین مسۆڵین عەرەب، لە ئیتیحادی مسۆڵین عەرەبی، لە تەسویر کوم. کۆمەڵی ئەکادیمەی باشن لە دەرەوەی وڵات کە هەن. من لەگەڵ ئەوانە هەمووی لینکم هەیە و کۆنتاکتم هەیە. ساڵانە لە فستیڤاڵە جیانەکانە لەگەڵ یانە بەشدارم. خۆشبەختانە توانیمە هەموو ساڵێک من لە ڕێی فۆتۆکان مۆجایزەیەکی باش بۆ کوردستان بەرجەستە بکەم و بەدەست بێنم. دوایین جایزەشم لە تەسویر کوم توانیم باشترین خەڵاتی باشترین فۆتۆی ژیانی ڕۆژانە بەدەست بێنم کە لە وڵاتی جەزایر فستیڤاڵێک گەورە بوو، کرا بۆ فستیڤاڵێک بۆ ژیانی ڕۆژانە بە پیاوێکە خەریکی دروستکردنی ڕووبەهەنارە لە هەورامان. فۆتۆکانی ناسیح خەیات پڕن لە ژیان، هەمیشە بەدوای چرکاندنی ئەو گۆشانەدا دەگەڕێت کە هیوا بەخشن. هەر ئەوەش وای کردووە کە تایبەتمەندییەکی جیاوازی پێ ببەخشێت لە چاو فۆتۆگرافەرانی دیکە.